یەکەم ڕۆژی جەژنی نەورۆزتان لێ پیرۆز بێت، ئەمڕۆ وەک ئەیبینن کە من بە شێوازێکی ڕاستەوخۆ لە سەیرانگەی دوکان لەگەڵ ئێوەی ئازیز و خۆشەویستام، وەک ئەیبینن کەش و هەواکەی باراناوییە، ڕاستە بەرەبەیانە هێشتا هاوڵاتیان و گەشتیارانی خۆشەویست ڕوویان نەکردۆتە سەیرانگای دوکان، بەڵام تۆزێک کەش و هەواکە ڕەنگە گرفتی بۆ هاوڵاتیان و گەشتیاران دروست کردبێت، بەڵام ئیشەڵا کەش و هەواکە خۆش کاتەوە و لە کاتەکانی دواترا لەبەر ئەوەی تا کاتژمێر چواری ئێوارە ئێمە پڕۆگراممان ئەبێت ان شاء اللە بە درێژایی ئەو پڕۆگرامە هاوڵاتیان و گەشتیاران بتوانن سەردانی سەیرانگای دوکان بکەن هەم کەشێکی ئارام وەرگرن هەم لەگەڵ خۆیان و خێزان و هاوڕێیانە لە 21 ی سێیا کە هاوڵاتیانی خۆشەویست ڕووئەکەنە ناوچە جیاجیاکان و ناوچە گەشتیارییەکانی هەرێمی کوردستان هەم دوکان هەم قەرەداخ هەم شوێنەکانی دیکەش ئەبینین لە 21 ی سێ کە یەکەم ڕۆژی جەژنی نەورۆزە قەرەباڵغی و لۆدێکی زۆر لەو ناوچە گەشتیاریانە هەیە بۆیە لێرەوە پیرۆزبایی خۆم ئاڕاستی تەواوی کارمەندانی کورسات هەم تەواوی ستافی پرۆگرامی ڕۆژێکی نوێ و هەم هاوڵاتیان و گەشتیارانی خۆشەویست ئەکەین بە ئومێدین ڕۆژێکی خۆش بەڕێ بکەن کەشوهەواکەش تۆزێک بەشکم لەبار بێ بارانەکە تۆزێک کەم کاتەوە چونکە عادەتەن بە کەش و هەوای باراناوی تۆزێک زەحمەتە بتوانیت بێی بۆ گەشت و سەیرانەکان بەڵام بە ئومێدین هاوڵاتیان ڕۆژی 21 سێ لەبیر نەکەن و سەردانی ناو سەیرانگای دوکان بکەن لەبەر ئەوەی یەکێکە لەو سەیرانگایانەی کە باسی 21 سێ یەکەین ئێمە یەکسەر ئەڵێن بۆ 21 سێ ئەچینە ڕۆکەینە سەیرانگەی دوکان بۆیە بە ئومێدین لە کاتەکانی ترا لە کاتژمێر دە بۆ یانزە تر کاژمێرەکانی دواتر قەرەباڵغێکی زۆر هەبێت و هاوڵاتیان بتوانن ڕۆژێکی خۆش لەگەڵ خۆیان و خێزان و هاوڕێیانیانە بەسەر بەرن. خۆشەویستان ئیستا دەستپێکی یەکەم ڕۆژی جەژنی نەورۆز و و ئەبینین ئەم جێگای کە تیایا وەساوم هاوڵاتیان کەم کەم یەن بۆ سەیرانگای دوکان خۆیان ئامادەکەن ئەیانەوێت با بڵێین ئەم ڕۆژە بە ڕۆژێکی تایبەت بەسەر بەرن، بەڵام هێشتا زووە، ڕەنگە چاوەڕێی ئەوەش بکەن کەشوهەواکە تۆزێک لەبار بێت، بارانەکە تۆزێک کەم بێتەوە کە بتوانن لێرە ڕۆژەکەیان بە خۆشی و بە ئارامی بەسەر بەرن. جا ئەمڕۆ بەڕێوبەری گەشت و گوزاری دوکانم لەگەڵایە زۆر بەڕێز کاک ڕێژین ڕەئوف بە شێوازێکی ڕاستەوخۆ ئەمڕۆ لەگەڵمانا ئەبێت کۆمەڵێک پرسیار و زانیاری لێ وەرەگرین با بزانین وەکو بەڕێوبەری گەشت و گوزاری دوکان ئەمڕۆ زانیاریان چییە پەیامیان چییە بۆ هاوڵاتیان و گەشتیارانی خۆشەویست کە بتوانن لەمڕۆیە ئەو ڕێنمایانی کە هەیە پەیڕەوی بکەن با زانیاریەکان زیاتر لە خۆیەوە وەربگرین کاک ڕێژین ئەگەر بیتە لای من سڵاو لێبێت بەیانی و باش بێت ئەزانم کەشوهەواکەی باراناویە ئێمە لە 21 ی سێ عادەتەن لە کەشوهەوایەکی هەتاو ساماڵ خۆش بەڵام تر ئەمڕۆ ڕۆژەکەی باراناویە بەڵام ئیتر وەرزی بەهاریش وایە ئیتر تاو تاو بارانە بێ خۆش ئەکاتەوە جا جەژنی نەورۆزی شلە پیرۆز ئەکەم. جەژنی نەورۆز لە ئێوە و کارمەندان و بینەرانی کورسات پیرۆز بێت سڵاو لە ئێوەش وەڵا بەداخەوە خۆزگە کەشوهەواکە لەبار بوایە بۆی گەشتیاران بیانتوانیایە سوود لە ئەم نەورۆزە وەرگرن لەبەرئەوەی مانگی ڕەمەزانی پیرۆز لە پێشە ئومێد دەکەین لە کاتەکانی ئایندە کەشوهەواکە لەبار بێ بتوانن گەشتیاران زیاتر سوود لە کاتەکە وەرگرن. زۆر باشە کاک ڕێژین با کۆمەڵێک زانیاری وەرگرین لە زاری خۆتەوە بۆ ئێمە و بۆ بینەرانی خۆشەویست ئیستا هاوڵاتیان ڕەنگە بە دیار شاشەی کەناڵی کورسات و پرۆگرامی ڕۆژێکی نوێوە دانیشتبێتن بزانن ڕێنمایی و زانیاریەکان لە زاری خۆتەوە وەرگرن ئایا چی بکەن لە کاتەکانی دواترا وەکو ئەوی کە تێبینیت کردووە کەشوهەواکە تۆزێک لەبارترە بێت کە هاوڵاتیان بتوانن سەردانی سەیرانگای دوکان بکەن و وەکو ساڵانی ڕابردوو ڕۆژێکی خۆشی تا بەڕێ بکەن. ئەوانەی کە شوێنیان گرتووە لە کەپر و کابینەکان لەوەیە ئاسایی بێ بتوانن بێنە دەرەوە و گەشتەکەیان ئەنجام بدەن، بەڵام بەداخەوە سروشتەکە ئەوەی کە سەر دەریاچەکە و دارستان و شوێنە سروشتیەکانی دوکانە ڕەنگە تۆزێ ناڕەحەت بێ بۆ گەشتیارانە ئەگەر شوێنیان دەست نەکەوێت لە دوکانە بۆیە بەداخەوە ئەمڕۆ گەشتەکە بەو شێوەیە نابێ کە هەموو هاوڵاتیەک سوودی لێ وەرگرێ و خۆشمان بەم چەترەوە وابزانم زیاتریان ترسێنین هاوڵاتیان. نا ئیشەڵا نایان ترسێنین هەر فرێ ئەوە کەون گۆشتەکەش بپرژێنن وایە کاک ڕێژین؟ بە دڵنیاییەوە تەبعەن ئەتوانن سوود وەرگرن و ئومێدیش ئەکەین کاتەکانی داهاتوو لە بەرژەوەندی گەشتیاران بێت. جا کاک ڕێژین ئەوەی کە گوێم لێیە ئەوە ئیستا گۆرانی زۆرێک لە هونەرمەندان هەستەکەم وردە وردە هاوڵاتیان حەزەکەن بم بەرەبەیانەش جۆش و خرۆشک ئەکەن بە سەیرانگای دوکانە تۆزێک ڕیتمی خێرای گۆرانیەکان هەیە ئەمە وات لێکا تۆزێک گەرم و گوڕیت ئەبێ لە سەیرانگای دوکان وایە کاک ڕێژین؟ بەدڵنیاییەوە خۆی نەورۆز هەر خۆی گەرم و گوڕیەک ئەدا بە کورد لە هەر شوێنێ بێ و دوکانیش تایبەتمەندی خۆی هەیە نەورۆز لە لای خەڵکی مەنتیقەی سلێمانی و ئەو کەس ئەو ناوچانەی کە نزیکن لێمانەوە دوکان بۆتە کلتورێ ئەبێ لە نەورۆزا هەر بێن سەرێکی دوکان بەن بۆیە دوکان ساڵانە ڕێژەیەکی زۆر لە هاوڵاتی و سەردانیکار لە نەورۆزا سەردانیەکەن بۆیە بۆ ئەمساڵ بەداخەوە نەیانتوانی بەس تەسەورەکەین بۆ جەژنی ڕەمەزان تەعویزی ئەمە بکەنەوە. بەس تۆ ئاوا پەیامەکانت بۆ هاوڵاتیان مەنێرە بەخوا با پەشیمان نەبنەوە یەعنی هەوڵبەن لە کاتەکانی ترا ئێمە هیوادارین کەشوهەواکە لەبار بێت هاوڵاتیانی خۆشەویست گەشتیارانی خۆشەویست بتوانن لە کاتەکانی داهاتووە چونکە بارانی بەهار با بڵێین ناو بەناو خۆش ئەکاتەوە تاوتاوە بارانەکە بۆیە ئومێد دەکەین ڕوو لە سەیرانگاکانی کوردستان و بەتایبەتیش ئێستا لە سەیرانگای دوکانین ئومێد دەکەین ڕۆژێکی خۆش بەڕێ بکەن سەردانی سەیرانگای دوکان بکەن دواجاریش دەچینە لای هەریەک لەو هاوڵاتیانە خۆشەویستانی کە ئەمڕۆ لێرە ئامادەن کاک ڕێژین بۆ ئەمساڵ لە سەیرانگای دوکان تا چەند کەپرەکان هەمووی حیجز کراوە با بڵێین لەلایەن ئەو هاوڵاتی و گەشتیارانی کە سەردانی سەیرانگای دوکان ئەکەن تا چەند شوێنەکان هەمووی تایبەت کراوە بە هاوڵاتیان و گەشتیاران ڕێژەیەکی زۆر هاوڵاتیان و گەشتیاران ئەمڕۆ ڕووەکەنە سەیرانگای دوکان بە پێوەی کە دوو مانگ پێش ئێستا ڕەنگە شوێنەکانیان حیجز کردبێت. بە دڵنیاییەوە ئەوەی کە هەیە لە کابینات و لە پڕۆژەی گەشتیاری و لە کەپرەکان هیچ شوێنێک نەماوە هەمووی داواکراوی داواکردنی لەسەر بووە و داوا کراون بەڵام وەک وتم کەشوهەواکە لەبەرئەوەی نالەبارە ئەوانەی کە ماڵ و مناڵی وردیان هەیە ڕەنگە نەتوانن وەک پێویست بۆ کەپرەکان بێن بەڵام کابینەکان پڕن لە گەشتیار و ئەگەر کەشوهەواکەش لەبار بێ بە دڵنیاییەوە چونکە کاتی بەینی دوکان و سلێمانی ئەوەنە دوور نییە و هاوڵاتیان توان بۆ ئەو ساتەی کە ئەیانەوێت بێنە دوکان. باشە ڕێژەی گەشتیاران چۆنە کاک ڕێژین بۆ ئەمساڵ بۆ سەیرانگەی دوکان ڕێژەیەکی باش سەردانی سەیرانگەی دوکان و سەیرانگاکانی کوردستان ئەکەن بەڵام ئێمە بە عامەتەن بە شێوازێکی گشتی باسی سەیرانگەی دوکان ئەکەین. جیاواز لە ساڵانی ڕابردوو ئەمساڵ لە مانگی دووەوە لە دوکان گەشتیارێکی زۆر ڕۆژانە ڕووی لە دوکان کردووە کە لە چاو ساڵەکانی ترا ئەمە نەبووە بۆیە تەسەورەکەین ئەمساڵ تۆزێ گەشتەکانیان پێش خستبێ هاوڵاتیان بەڵام مانگی ڕەمەزان وا ئەکات کە ماوەی مانگێک دابڕان هەبێت لە بابەتی گەشتیاریان و لە دوای ئەوە ئیحتیمال هەیە ڕێژەیەکی زیاتر لە چاو ساڵانی ڕابردووە خەڵک سەردانی دوکان بکەن. باشە ئەوەی کە هەیە کە مانگی ڕەمەزانی پیرۆزیش چەند ڕۆژێکی کەممان ماوە پێ ئەنێینە ئەو مانگە پیرۆزە لەو کاتەشەوە هاوڵاتیان تا چەندە ئەیانەوێت ڕۆژەکان و کاتەکانی خۆیان لە نێو سەیرانگای دوکانە بۆ کاتی بەربانگکردنەوە سەردانی سەیرانگای دوکان بکەن؟ ئێمە لە ساڵی ڕابردووە لە ئەم پڕۆژەیە وەکو تێست کارێکمان ئەنجامدا کە شەوانی ڕەمەزان لێرە چەند کارێکی هونەری و کاری ئاینی ئەنجامەدرا ئەمە وای کردبوو کە ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیان سەردانی ئەم پڕۆژەیە بکەن بۆ ئەم ساڵیش تەسەورەکەم لە چەند پڕۆژەیەکی تریشا وەکو تەجروبە ئەمە ئەنجام بدەین تاوەکو هاوڵاتیان بتوانن لە دوا بەربانگەوە بێن ساتەکانیان لە ناو شوێنە گەشتیارەکانی دوکانە بەسەر بەرن. ئەنجا کەشوهەواکەی باراناویە با دوا پرسیارت لێ بکەم کاک ڕێژین بۆ بینەرانی خۆشەویست کە ئێستا تەماشای شاشە ڕەنگینەکەی کورسات و پرۆگرامی ڕۆژێکی نوێ ئەکەن لێرەوە پەیامی تۆ چیە بۆ هاوڵاتیان و گەشتیاران کە لە کاتەکانی دواترا سەردانی سەیرانگای دوکان و سەیرانگاکانی تریش ئەکەن کە بتوانن هەم لە ڕووی پاک ڕاگرتنی شوێنەکەوە هەم بتوانن لایەنی گەشتیاری بە شێوازێکی زۆر زۆر باش بە شێوازێکی سەقامگیری و ئارامی لێرەیا بەسەر بەرن. وەڵا پەیامی ئێمە خۆی لە دوو پەیاما بینێبتەوە بۆ قەزای دوکان ئەوانەی کە دێن یەکەم بابەتی ژینگەییەکەیە کە بتوانن هاوکار بن لەبەرئەوەی تیمەکانی شارەوانی زۆر ماندووە بن شوێنەکان زۆر بڵاون ئەگەر هاوکاریان بن ئەو پاشماوە خۆڵ و خاشاکەی هەیانە لەناو زەرفی خۆڵا دایبنێن و پەیامی دووەممان ئەوەیە نزیکی دەریاچە و ئاوەکە نەکەونەوە تاوەکو لە ڕووداوی نەخوازراو بەدوور بن و ڕێنمایەکانی هاتوچۆش ئەگەر جێبەجێ بکەن بۆ خۆیان زۆر باشترە بێت. دەستەکانت خۆش بێ هیچ وتەیەکی تر ماوە من بیرم چووبێ ئاماژەی پێ بکەی بۆ بینەرانی خۆشەویست؟ دەستان خۆش بێ سپاستان زۆر زۆر سپاس بۆ ئامادەبوونت دەستەکانت خۆش بێ بەڵێ خۆشەویستان وەکو ئەوەی کە کاک ڕێژین بەڕێزیان وەکو بەڕێوبەری گەشتوگوزاری دوکان ئاماژەی بە کۆمەڵێک بابەتی گرنگ و کۆمەڵێک زانیاری گرنگە لەسەر ناوچە گەشتیاریەکان و بەتایبەتیش سەیرانگای دوکان کە پێویستە لە هەموو خاڵە گرنگەکانە پەیڕەوی پاک ڕاگرتنی شوێنە گەشتیاریەکان بین بەتایبەتی لە نێو سەیرانگای دوکان. وەک ئەیبینن ئیستا شوێنەکە زۆر زۆر پاک ڕاگیراوە بۆیە ئومێد دەکەین هەر کەسێک کە سەردانی نێو سەیرانگاکان و شوێنە گەشتیارییەکان ئەکات کیسی تایبەت لەگەڵ خۆیان بێنێت، لێرەش با بڵێین شوێنی زبڵدان و کۆمەڵێک کیسی تایبەت دانراوە بۆ ئەوی هاوڵاتیانی خۆشەویست سەرجەم پاشماوە خۆراکیەکانیان لێرە دابنێن و هیچ جێگەیەک با بڵێین بە پیسی بەجێ نەهێڵرێت.